خواردن. مەکەڕانی ناخوارد. باشە ئەو چۆن سەردەکەوتی هەموو ڕۆژێ دایەژە؟ زەحمەتەکە ئەوە بوو. فەرموو. خۆیەتی تایرابا خۆیەتی چه احساسێک تێوەم پێ بڵێ؟ چەند ساڵە نەدیوە ئێرە؟ ناڕەحەتی ئەی تخدا. ئیسە ناوی لێرایە؟ کەسی تیا نییە. نا نا بە ماوە ئەو نییە لێرە. مسکینە. هیچ کەسی تیا نییە. ئەوە مامم ئەوە مام محەممەد کاکە جان من زۆر سپاسی جەنابت دەکەم. کاکە چێ بووی؟ کاک هەژاری؟ کاک هەژاری ڕەشیدی. سلام علیکم قوربان. باشیش کرد لە خزمەتانم تەشەکر. قوربانت بم. تەشەکر. ئاغای ڕەشیدی دروستە؟ تەشەکر مەمنون. لە خزمەتان تەشەکر. دانە دانە ناوی نامە ئا چاوەکی فێر بووە. یا قەزای لە چاوەکی چاوەکی نەمردایەتی هیچکامیان. مەخصوصا کاکە قەمەر. هەرم گەڕەکەیانە ئەو کاتانە هەرێرە کاکە ناجی خەزاڵ. کاک ناجی جان زۆر زەحمەت کێشاوە و زۆرت محەبەت پێ کردی خەتم لەبیر ناچێت. سپاس بۆ هەموو لایەک بۆ خەڵکی ئەو گەڕەکە بۆ هەموو زەحمەتیان کێشاوە. سپاس بۆ جەنابیشت کاکە جان. ئەوە باوەڕ ناکردن. بە چۆن باوەڕ ناکەم؟ کورزا من ئەوێرم باوەڕ نەکەم. زۆر خۆشحاڵم ڕابیا خان کە ئاوا خۆشحاڵی و ئەوە هاتینە ئێرە و زۆر سپاس بۆ کاک هەژاری خۆشەویست. بەخێر بن قوربان سەرچاو. سلام علیکم بەخێر بێن ئاخۆ. زۆر زۆر سپاس بە جەنابت کاک هەژار دیسان سپاس قوربانت بم. ئەی تو خودا کاک فەتاح خوشتان ئا ئیجازەکە ئیجازەمان بدە ئا لێرە لەم بەڵێ نەجاڕی حسینی بەڵێ ئەوەش ماڵی مامۆستا زیرەک هەر ئەوەیە درگاکەش هەر ئەوەیە. ژن و مناڵ هەمووی خوشک و برا سەماوەری خەڵوز پێوان درا چایی لێیان درا دانیشن بەیەکەوە شامەکەیان دەخوارد تا نیوەشەو قسەی خۆش و کاک حەسەن دوو هەوای و دوو بەندی خۆشی وت و ئەمجا هەر کەسێ چووە ماڵی خۆی. هەر کۆنسێرت و کۆنسێرت ها هەر کۆنسێرتێک دایە ژان ڕاوەستە لێرە. یا خودا بەخێر بێیەوە بۆ ماڵەکەی خۆت. ئەرێ وەڵا یا خودا بەخێر بێیەوە. یا خودا بەخێر بێ. بەخێر بێ داخان. هەلەوێ دانیشتی. ئەوە لەو سەرخواریەوە دی. نا ئەو لەو درگایەوە ڕەبتی هەیە. لەو درگایەوە ئا ئەوە پێیدا دەڕوا. جوانە کاک چاو دەدات هەر وەک ئەو دەماوت دەستی لێ نەداوە دەستیان لێدا ئەو دیوەکە بووە لێ دانیشتبوو دیتە کاکە. دەستی هەموو لای خۆش بێ زۆر زۆر سپاس بۆ هەموو لایەک بۆ هەموو بنەماڵەکان بۆ خەڵکی ئەم گەڕەکە جوانە. خەڵکی بانە کۆن. ئەرەوەڵا.